ستان بەهۆی چیوە خی گەورە قەومی لوت پێغەمبەری سەلامی خۆی پرۆدگار بێ لەسەر بێت لەناو برد بەچی بەهۆی چیوە لە ناوانی برد بەهۆی گوناه و تاوانەوە خی گەورە دەفەرمێت جعلنا عاليها سافلها وأمطرنا عليها حجارة من سجيل منضود مسومة عند ربك سيد أمس ذلك كاتك يربعزيان كدول الرباريستان پیاو چوە لای پیاو کە ئەمڕۆژ ئەو دیاردەیە زۆرە حالیان ئەو دیاردەیە ئەمڕۆ زۆرە حتا هەندێک دەڵێن لە زیناکردن زۆرتر بوو حەو حاڵەتە پەنا بەخوا وا نەزان نییە ئەو کەسانی کە خراپن ئەوانە دەزان چەندە ئەو ئیشانە دەکرێت پەنا بەخوا کە تۆبە دەکەن و تەلەفۆن دەکەن و باسی دەکەن خوای گەورە چی دەکردن سەر و ژێری کردن ئێستا شوێنی ئەوان دەمو خوار بۆتەوە ئاوە بەحرە بەڵێ خوای گەورە دەفەرمێ وأمطرنا عليها حجارة من سجيل منضود خوای گەورە لە ئاسمانەوە بەردبارانی کردن بەڵام بەچی بەردێک چۆن ئەڵێ وەکو قوڕێکی سوورەکراوە چۆنە کاتێکە قوڕێک وەکو خشتێک سووری دەکەیتەوە خوای گەورە لە ئاسمانەوە ئەو جۆرە بەردەی وەکو سزایەک بەسەر قەومی لوتە باراند بەڵام دەفەرمێ سجیل منضود واتە یەک لە دوای یەک بەردەکان دەهات یعنی بە لێشاو دەهاتە خوارەوە مسومة عند ربك ئەم بەردە چۆن بوو صیفەتی خوای گەورە نووسیبی ئەم بەردە لە فڵان کەسەدا ئەو بەردە لە فڵان کەسەدا ئەو بەردەیان بۆ فڵان کەسە هەموو ئێکێشا بەسەری ئەوی کوشت ناترسین ئێمەش چەند نەفەرین خوای گەورە لە ئاسمانەوە بەردمان بۆ بارێن هەمووی ناوی خۆمانی لەسەر بێ و بکێشێ بە تەوقی سەرمانەمان کوژێت هەمووی بەهۆی گوناه و تاوانەوە خوای گەورە لە ناویانی بەردبارانی کردن ئەمجا هەڵیشی گەڕانەوە سەرەوە بۆ خوارەوە خوارەوە بۆ سەرەوە ئەمە بەروبوومی تاوانە بەروبوومی تەقواش خۆشبەختی دنیا و قیامەت ئەو بەردانە هەمووی ناوی کەسەکەی شەخسەکەی لێ نووسرا بوو ئەم بەردە بۆ فڵان کەس ئەیکێشا بەسەر یاویدا بەلاشەی ئەیکوشت بەنا بەخوای کرد ئەوە نەخوا سزای زۆرە خوا غەفوور و ڕەحیمە بەڵام کاتێک کە خوای گەورە تووڕە بوو کە خوای گەورە غەزەبی لە قەومێکت ڕەحمیان پێ ناکە تەواو ڕەحمی خوای پەروەردگار بۆ بەندەکان سنوورێکی ئەو ئینسانە سنوورەکەی بەزاند ڕەحمی خوا نامێنێ ئەمجا تۆڵە و غەزەبی خوا دێتە جێگاکەی بۆ ئەو کەسانی کە فەرمانی خوا جێبەجێ ناکەن فەرمانی پێغەمبەری خوا جێبەجێ ناکەن صلی الله عليه وسلم بەڵێ قەومی لوت سەلامی خوای پەروەردگاری لەسەر بێ بەهۆی گوناه و تاوان خوای پەروەردگار سەرەوە ژێری کردن بەردبارانی کردن